بەڵام ڕزان بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر سەردانەکەی پارتی دیموکراتی کوردستان بۆ لایەکێتی نیشتیمانی کوردستان کە ئەمڕۆ کۆبوونەوە دەکرێت و سەردانەکە ڕێکدەخرێت. دەچمە لای پەیامدەرەکێنەر ئاری لوقمان سەبارەت بە پێکهێنانی حکومەت و کارنامەی حکومەتەکە. ئاری سڵاوت لەبێت و بەیانیت باش. زانیاری زیاتر لەسەر سەردانەکەی پارتی بۆ لایەکێتی لە ئەمڕۆدا لای تۆیە. سلااو سۆکار بەیانیتان باش. دیارەوا بڕیار ئەمڕۆ وەفدێکی پارتی دیموکراتی کوردستان سەردانی شاری سلێمانی بکا و سەردانی یەکێتی نیشتیمانی کوردستان دەکا و ئەمڕۆ ئەو لیژنانە دەست بەکار دەبن کە لە نێوان پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان و بزیوتنەوەی گۆڕان پێگەێنراوە. ئەو لیژنانە تایبەتە بە کارنامەی حکوومەتی هەرێمی کوردستان، کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان و شێوازی دابەشکردنی پۆستەکان. دیارە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوشدا جارێکی تر وەفدێکی پارتی دیموکراتی کوردستان سەردانی بزوتنەوەی گۆڕانی کردووە. هەر لە چەند ڕۆژی ڕابردووە مەکتەبی سیاسی یەکێتی بۆ تاوتوێکردنی ئەو پێشهاتانی هەیە لەسەر پێگەنانی کابینەی نوێی حکوومەت کۆبنەوەی خۆی کرد. دیارە ئەمڕۆژ ئەو لیژنەی پارتی سەردانی لیژنەکەی یەکێتی دەکات. دیارە دەست بەکار دەبن و ئەوان ئامادەکاری دەکەن و دەست بەکار دەبن بۆی کە وەرەقەیەک ئامادە بکەن لە سەر ڕێککەوتنی نوێی سیاسی لە نێوان یەکێتی و پارتی بۆ پێگەنانی حکوومەت و وابڕیاریشە سبەی بە هەمان شێوە لیژنەکەی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ بزوتنەوەی گۆڕان لە شاری هەولێر کۆ ببنەوە لەسەر دوو تەوەرتەوەری یەکەمیانوێ کارنامەی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان چۆن بێ و شێوازی دابەشکردنی پۆستەکان لەسەر چ بنەمایەکە و بەرەو ئەوە دەچێت کۆبوونەوەکان کە کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان لە ئایندەیەکی نزیکدا پێک بهێنرێت و ڕێککەوتنی لایەنەکان بگاتە کۆتایی و ڕێک بکەون لەسەر ئەوەی کارنامەی حکوومەتەکە کە بتوانرێ تەواوی ئەو لایەنە سیاسێنێکە بەشداری کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان دەکەن بتوانن ئەجەندا و بەرنامەی خۆیان لە حکوومەتەکەدا جێ بکەنەوە بۆی کە جێبەجێ بکرێت. هەر ئەم ڕۆژ لە شاری سلێمانی چلەی مەراسیمێک ساز دەکرێت بۆ چلەی نووسەر و ڕۆژنامەنووس مسەفا ساڵحکەریم کە لە چلەکەدا بەرهەم و ژیان و ماندووبوونی ئەو نووسەر و ڕۆژنامەنووسە دەخرێتە ڕوو کە چل ڕۆژ لەمەوبەر کۆچی دوایی کرد. بەڵێ سوپاس بۆ تۆ ئاری و سوپاس بۆ زانیارەکانت.